بول من جنگی بدر احد خندق جنگی بدر ما لواني بيستوبين جاباس كرد وايا ام جنجل صالي دوي كوتش دي أجر ورد ببنا بدر لكيو زيكا لما كون نزيكا يا مدينة لمدينة ونزيكا كواتا كافران هاتن بوصر مسلمانان كافران شون هاتن هزار كافر بوصي صوت شوار دا مسلمان هاتن جنگی دومي امي گورا كجنگی احدا لواني بيستوبين جاباس باس كرد كلا صالي حد لەکوێە؟ هە لەپت نزیکیمەدیینەیە خۆتان نەزانن کەواتە کافران هێرشیانێ نا بۆسەر سلام بەهزار کەسەوە بۆ ح مسلمان. جنگگی سم کە جنگێکی گەورە بوو جەنگی خندەق کە بەهزار بە ئەژمارەکرێ لەوانەی توودودوی یا باسمان کرد کە لە ساڵی پێنجەمی کۆچیا بوو دههزار کافری جسیری عربی هاتن بۆسههزار مسلمانی ناو مدینەی منەوەرە. کەواتە لە هەموو جنگەکانە کوفر دەست پێشخەر بووە. ئاینی پیرۆزی ئیسلام هەوڵی داوە لە ئاشتواایی یام ئاینە بگێنێ. بە بەڵگەی ئەوەی کە لەم دو ساڵەیە ئەوە تا دەت بەرامبەر ئاینی پیرۆژی یسلام زیایی کرد. کەواتە ئەوانەی ئەڵێن ئاینی پیرۆزی ئیسلام بە شقو بە زە بری شوم شێر گەشتوە بەوانیتر، زۆر بەڵەداچون بڕند دراسەیەکی مێژوو بکەن دراسەیەکی سەرچوە باڕ پێکراوەکان بکەن بزانن ئاینی پیرۆزی ئیسلام لە جنگەکانە دەست پێێشخەر بووە یا دیفاعکە بووە. بەڵام ئەوش بزانن کە دیهێرششت بۆئێنرێت، ئەو کاتە گەورەترین شڵەپۆپەی ئسلام جها و دیفاعکردنە لەم دیە بۆیە زۆر ئازادانە زۆر لێ براوانە پەیانی مەرگیان داوە بە پێغەمەری خخوااستل الله عليهی ووسلم. تەنها هێرشە. بە هێرش ئەژمارە کرێ کە مسلمانان بەرە و مەککە ڕۆشت بن ئامەایی ئەمرەیە کە نزیک بوونەوە لە مەککە بەڵام ئایا مسلمانان بۆ جەنگ ڕشتن ئایا اتفاقی جنگیان لەگە خۆیانابرت نەخی ئەوەی کلەوانی پێشوا بۆم باسکردن نەوەڵ بۆ ئەمرە ڕۆشتن نوێن نەرریشیاناتکە ئێمە بۆ ئەمررە هاتوین نهتوین بۆ جنگ تە ئاینی پیرروزی ئیسلام خۆشەویستانم لە ئاشتەوااییە چووکە لە ئاشتەواایی گفتوگۆ لەگەڵ عقلەکان ئاکە ئەم ئاینی پیروزی ئسلامە بەس عقلب خەرە گەڕ و کار ئەزانی کە ئایری فترەتە.